ئێران هەڕەشەیەکی نوێ لە ئیسرائیل دەکات و دەڵێت، لە عێراق و لوبنان و یەمەنەوە گەمارۆتان دەدەین. حسێن سەلامی، فەرماندەی سوپای پاسدارانی ئێران لە لێدوانێکدا کە تێیدا هەڵوێستێکی نوێی سەبارەت بە وەڵامدانەوەی وڵاتەکەی بۆ سەر تەلئەبیب دەربڕی، ڕایگەیاند، ئیسرائیل لەلایەن عێراق، یەمەن و لوبنانەوە گەمارۆ دراوە. سەلامی لە کاتی لێدوان بۆ میدیا ناوخۆییەکانی ئێران وتی، کابوسی وڵامدانەوەی ئێران شەو و ڕۆژ ئیسرائیل دەلەرزێنێت. دەشڵێت، دوژمن تامی تۆڵەسەندنەوەی ئێران دەکات و درکی بەوە کردووە کە نابێت هێڵە سوورەکانمان ببەزێنێت. سەلامی جەختی لەوە کردەوە کە ئیسرائیل لە لایەن عێراق و یەمەن و لوبنانەوە گەمارۆ دراوە و کابوسی وڵامدانەوەی ئێمە شەو و ڕۆژ چاوەڕێی دەکات. هەر لە لێدوانەکەدا سەلامی بە ناوی ڕژێمی ئێرانەوە دووبارە سوێندی خواردەوە کە وڵامی کوشتنی سەرۆکی مەکتەبی سیاسی حەماس لە ناو خاکی وڵاتەکەیدا دەداتەوە و بۆ ئەمەش بێ دوودڵی ئێران پەنجەی تاوانباری کوشتنەکە بۆ ئیسرائیل ڕادەکێشن. دواکەوتنی وڵامدانەوەکەی ئێران بۆ ئیسرائیل پرسیاری زۆری لێکەوتۆتەوە، ئەمەش لە کاتێکدایە زۆرێک پێیان وایە ئێران جددی نییە لە هەڕەشەکانی، سەرەڕای ئەوەی ڕاستەوخۆ سەروەری خاکەکەی پێشێل کراوە. لە دوایین تۆمەتبارکردنەکانی نێوان تەلئەبیب و تاران، بنیامین ناتانیاهۆ سەرۆک وەزیرانی ئیسرائیل ئێرانی بەوە تۆمەتبار کرد کە دەستی هەبووە لە هێرشەکەی ڕۆژی یەکشەممەی ڕابردوو کە لە دەروازەی ئەلینبی لە لایەن کەسێکی ئۆردۆنییەوە ئەنجامدرا. هێرشەکە لە لایەن شۆفێرێکی بارهەڵگری ئۆردۆنییەوە بووە و لە دەروازەی ئەلینبی لە نێوان ئیسرائیل و ئۆردۆن تەقەی لە چەند سەربازێکی ئیسرائیل کردووە، لە ئەنجامدا سێ سەربازی ئیسرائیلی کوژراون.